لەبارەی کۆبوونەوەی کەسایەتیەکانی ئۆپۆزسیۆنی ئێرانی لە واشنگتن لەگەڵ بەڕێز عەبدوڵڵا موحتەدی سکرتێری گشتی کۆمەڵەی شۆڕشگێڕی زەحمەتکێشانی کوردستان ئێران گفتوگۆ دەکەین کە یەکێکە لە بەشداربووانی کۆبوونەوەکە و لە لەندەنەوە لە ڕێگەی سکایپەوە لەگەڵماندا بەڕێز موحتەدی سڵاو ڕێز ئامانجی ئەو کۆڕیان کۆبوونەوەیە چییە؟ دوسێ ئامانج دەپێچێ یەکیان ئەوەیە کە هاوپشتی و نزیکایەتیەک لە نێو ئۆپۆزیسیۆن بە خەڵکی ئێران نیشان بدا لە پێناو ئەوەدا کە هیوا بەخش بێ بۆ خەڵکی ئێران کە نزیکەی پێنج مانگە لە خەباتێکی بەردەوامدان لەگەڵ ڕژیمی کۆماری ئیسلامی. دووهەم ئەم درۆیەی ڕژیم ڕەتکاتەوە کە دەڵێ ئۆپۆزیسیۆنی ئێران ناتوانن پێکەوە دانیشن، ناتوانن پێکەوە نزیکایەتیەکیان هەبێ و قەد یەک ناگرن. سێهەمینیشیان بۆ ئەوەیە کە سەرنجی کۆمەڵگەی نێونەتەوەیی زۆرتر بتوانێت ڕاکێشێ و نیشان بدا کە ئەم ڕژیمە مەشروعیەتی نەماوە. ئەمانە بە کورتی ئەو پەیامانن کە کۆبوونەوەکەی رانزگای جۆرستاون دەیەوێت بیگەیەنێ. ئێوە ڕەتان گەیاندووە بە پەیامێکی ڤیدیۆیی بەشدار دەبن. لا پەیامەکەتاندا جەخت لەسەر چی دەکەنەوە؟ سێ چوار کەس لەوانە یەک لەوانە من نەمانتوانی بچین بۆ کۆبوونەوەی ڕاستەوخۆی کۆنفرانسەکە بەشدار بین بە حزوری، بۆیە بە پەیامێکی کورتی دوو دەقە و نیوی سێ دەقیقەی هەر کاممەمان بەشدار بووین. من لەو پەیامەدا زۆرتر لەسەر ئەوە باسم کردووە دەور و نەخشی کوردستان لەم شۆرشەدا باسم کردووە، ئەوەی کە لەوێ سەری هەڵداوە، چەخماغەکەی لەوێ دراوە، دروشمەکەی لەوێ ساز کراوە، لەوێەوە بە ئێران و بە دنیا بڵاو بۆتەوە. باسی فرەچەشنیم کردووە، باسی وم کردووە کە ئێرانی داهاتوو دەبێت ستەم و تەبعیز و هەڵاواردنی تێدا نەمێنێ و لەسەر قانونی ئەساسی یا دەستوری داهاتووی ئێران لەسەر بنەمای دیموکراسی و مافی مرۆڤ و هەموو ئەو پرۆتۆکۆلانە دا بمەزرێ. و لە هەمان کاتیشدا باسی ئەوەم کردووە کە دەبێت یەکگرتوویی هەبێ لە پێناو ڕوخاندنی ڕژیمی کۆماری ئیسلامی. بەرز موحتەدی، ئێوە وەک خۆتان بانگێشتی ئەو کۆبوونەوە کراون یان بە نوێنەرایەتی کورد؟ هەچی ئەوانن منیان وەکو خۆم، وەکو شەخسی خۆم بان کردووە، بەڵام من نەوەکو شەخسی خۆم قسە دەکەم، نەوەکو حیزبەکەشم قسە دەکەم. من هەوڵ دەدەم دەنگی کورد بم لەوێ و دەنگی هەموو نەتەوە بنەدەستەکانی ئێران، دەنگی هەموو ئەوانەی کە دەنگیان ساڵەهای ساڵە لە ئێران کرد کراوە. لەم قۆناخی ناڕزایەکاندا نزیکەی پێنج مانگە باسی لێک نزیک بوونەوە و هاوپەیمانی ئۆپۆزیسیۆنی ئێرانی دەکرێت، چه ئەنجامێکی هەبووە؟ بە بڕوای من ئەنجامی ڕەنگ بێ بە پێی دڵخوازی ئێمە و بە پێی پێویستی سەردەم نەبوو بێ بە دڵنیاییەوە نەگەیشتۆتەوە ئاستا، بەڵام لێک نزیک بوونەوەیەک لە هەموو لایەنەکانەوە خەریکە درێژەی هەیە و کۆبوونەوە دەکرێت، چ لە ناو حیزبەکان، چ لە نێوان ناوەندی هاوکاری، ناوەندی هاوکاری و حیزبەکانی تر لە کوردستان. ئەمە لە ئاس کوردستاندا برنامەیەکمان هەیە بۆ ئەوەی لەگەڵ کۆنگرەی نەتەوەکانی ئێرانی فێدرال دانیشتن بکەین، لەگەڵ کۆماری خوازەکانی ئێران، لەگەڵ حیزبی چەپی ئێران کۆبوونەوەمان کردووە، لەگەڵ شورای مدیریەتی گوزار کۆبوونەوەمان کردووە. یعنی ئەو کۆبوونەوانە بەردەوامن و هەرەوەژنی ئێمەش کردوومانە، خەڵکیش کردوویەتی. من وا دەزانم هەست بە پێویستی نزیک بوونەوەیەک لەگەڵ یەکتری و جۆرێک هاوپشتی و جۆرێک ئئتلاف لە ئێراندا لە هەموو لایەکەوە هەست پێ دەکرێت، بەڵام گرنگ ئەوەیە لەو ئئتلافەدا مافەکان پارێزراو بن. یارە ناکرێت لەسەر هەر کەسە لەسەر لایەنی زۆری بەرنامەی خۆی پێداگری بکات، بەڵام لایەنێکی کەمی داخوازیەکان دەبێت لە هەموو لایەکەوە وەربگیرێت. لەم میانەدا کۆسپەکان چییە کە تاوەکو ئێستا ڕێگەی نەداوە هاوپەیمانیەکی بەهێزی ئۆپۆزیسیۆن دروست ببێت وەکو ئەوەی کە بەبڕوای من بەشێک لەوانە سنووربەندیەکی ئیدئۆلۆژیکی چەقبەستووە کە تێنافکرێ بزانێ پێویستیەکانی سەردەم چییە و لە داهاتوودا دەبێت چی بکرێ. ئەو ڕاستییە کەم تێدەگا ئەو خاوەنانی ئەم سنووربەندیە ئیدئۆلۆژیکە کە زۆرتر لە نێو چەپە کلاسیکیەکانی ئێرانی دانامانە.
تناغن ك نبي شري 45 سال لو بيش دبي شري دهاتوي ايران كري اما للاكو للاك دي كو ببرواي من ناسيوناليزمي تندرو بان ايرانيستي اشمان هي لايران كاوان هيش كسيان قبولنيا نتوكانيان قبولنيا ما كما تيكانيان قبولنيا زماني دايتيان قبولنيا و تنیا دانوی ایرانی چی اسیمیلی مونولیت لیران پیگ بینن که اوش نکره من به ما پیامی سرچی شورشی جینا که لهمو ایرانیش ور جیرا و بلاو بوا و لگل ویست و خواستی گلانی دیکی ایرانیش پیوندی پیدا کرد ام فرسشنیه یا قبولی پلورالیزمی سیاسیه، قبولی پلورالیزمی فرهنگیه، قبولی پلورالیزمی زمانیه. بله. بوی اوانه ام پلورالیزم قبول نکن للاکه و با عقیده من بربسته چی گورن با ام یه گرتو یه گوره اپوزیسیونی ایران و تا چی دیگه او چپه عزم کردی. پیشتر رضا پهلوی سه مرجیده نبود با هواپیمانی که یکیان پابندی به یک پرچه خاکی ایران رای حزبکانی روشلات کردستان لسر او مرجت چیه و لبرانبر ده هیچ مرجیان هیا؟ من لوتویج لگل بی بی سی فارسیش اوم روشن کرده و بسراحت باسم کرد براشکاویه و که ایما مرجی پیشه چی لکس قبول نکن هر کسی یک به مرز دانی و باقی کان پی پی وز بنشتی وانیا هر کس ولاینا هر حزب هر نتوا هر گروپ کوملایتیا به مرجی خوی و یا باشتر و بلن به دخوازی خوی و دیتا آراوا اوانا همو لسر یک دادن درین جور یک تکلا یک لهموی اوانا که زورترین خلق بتوانن قبولی بکنو بو همو لقابلی قبول بی شتی چی اوامانی اما قبوله طبعا حزبکانی کردستانی ایران لبرنامه دانیه و نه نویست و سیاست یعنی زیابونه ولی ایرانیه اما فدرالیستین یعنی داخوازی دکین معفکان من لسوارسی و ایران بدره کوایا اما بخو من خوازیاری زیابونه و نین و بلام دبید معفکان من بزنین تاچوه پارز راوا یعنی با من اوش لسری زیاب کم او جوری که ایما دوای آزادی ایران، دوای روزگاری ایران و لکردستان ایما دتوانین ائتلافی گوره ساز کهین میلیون ها خلق حل خرینین و ریچی بخین و بیچشین شرشتقه مکان ائتلافی گوره لگل نتوکانی دی که ایران ساز کهین و او وقتی دامنه داخوازی کن من دتوانین زور فراوان تربکین و استوانیه استا ایم لکوناغی تپربون لکوماری اسلامی دارین با ام کوناغه ده بین زیکایت یک کره دواتر عرایش و ریزبندی سیاسی لیران ده گوره مرزنی هر او کسانه امرو لیگ نزیکن سبین هر اوانیش لیگ نزیک بن رنگ به او وقتی کسی پادشای خوازه یک چک چپه یک چک راسته یک لیبراله یک کرده یک بلوچه عرایش و ریزبندی تازه دیتا عراو و وقتی دا خوازه کنم دتوانی زور ترش بی بلان با ام کوناغه اوانه با کنفرانس یاسایشی میونشنی امسال که لروجانی دهاتو براوده چد لجگه حکومت ایران چند کز لأپوزیسیون بانک راون چون دروانه هم بانگش کرده نه؟ اوی که رژیم ایران بانگ نکراوه من به دیارده چی زور پوزیتیو و ارینی دزانم نشان داده کوملگی نیو نتویی ورده ورده خریک مشروعیت لرژیم ایران دستینه توا و ریگه جمهوری اسلامی ایران با مراجع نیونتوائی کمتر و کمتر ده به جور اگ وقت در کردن لناوانده چی گوره سیاستی جهانی ده چه بایا من بشته چی باشی ده زنم اوش که اپوزیسیون بعضی چند دعوت کراون باشه بلام کمو کرتا او دعوتا و بداخه و جگه کرتا استا اوانده من بزنم خالیه برایز عبدالله مهتدی سکرتری گشتی کامالای شارژگری زحمتکشانی کردستان ایران لندن و لگل منابوی گلک سپاس سپاس بایوان